ئەو کاتتان باش هاوڕێیان، قسە لەگەڵ ئەندامێکی هەڵبژاردووی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان قسە و باس دەکەین، کاک ڕزگاری حاجی حەمە کە یەکێک لە سەرکەوتووەکانی کۆنگرەیە، لەسەر ئەو دوایین کۆنگرەی پێنجەم یەکێتی قسە دەکەن. کاک ڕزگار ئەو کاتت باش. هەموو کاتێکت باش کاکە گیان. کاک ڕزگار با دوور لە ئەوە بچینە ئەو کۆنگرەی پێنج یەکێتی پێ دوایە چ جیاوازێکی هەبوو لە چاو کۆنگرەکانی تر ئەگەر لە یەک دوو دەقە باس بکەین؟ وەڵایی کۆنگرەی پێنج تەبعەن خۆت دەزانی چوار کۆنگرەی تر بەستراوە، بارودۆخی ئیستای کوردستان و عێراق لە گۆڕانکاریەکی خۆت دەزانی خێرادا هەیە بەهۆی ئەو کێشە و گیروگرفتەی خەڵک و پێداویستی خەڵک و کێشە و گیروگرفتەکانی لەگەڵ بەغدا و ئەوانە و وەختی کۆنگرەش خۆی هەموو حزبێک هەموو چوار بەپێی قانونی ئەحزابی عێراقی 4 ساڵ جارێک ئەبێ کۆنگرە ببەستێت. ئێمەش کاتەکەی تەواو ببوو، کە کاتەکەی تەواو ببوو نەکین دوو مانگێکی مابوو، ئەگەر کۆنگرە لەم وەقتە نەکرایە ئەبوایە لە وەقتی ئینتخابات بکرایە، وەقتی ئینتخاباتی عێراقیش کەرکوک و خانەقین و ناوچەی کێشە لەسەرەکان و کورد دەمێکە هەوڵی بۆ داوە و کە ئەم ناوچانە کوردستانین، یەعنی ئەگەر لەو وەقتە نەکرایە ئەبوایە ئەو کاتە بکرێ، ئەو کاتەش ئەتوانم برێم کاریگەری دەبوو لەسەر ئینتخاباتەکە. قەزمان تایبەتمەندی چی تری هەبوو، یانی چ جیاوازیەک هەست پێ کرد لە نزا و چار کۆنگرەکەی تر؟ ئەمەی کە تایبەتمەندێتی هەبوو یەکێکیان ژمارەی سەرکردایەتی لە ڕابردوو ڕێژەکەی لە سەرووی 110 تا 15 کەس بوو، یەکێتی نیشتمانی کوردستان کە کۆنگرەی بەستا ژمارەکەی کەم کردووەتەوە بۆ ئەوەی چۆن دەڵێ گروپێک یان تیمێکی ئەکتیڤ بێتە ناو پرۆسەکە و شانسی خۆی تاقی بکاتەوە و ئەرکە ئیش بکات بۆ سەرخستنی لیستی یەکێتی لە ناوچە کێشە لەسەرەکان بە تایبەتی لە کەرکوک و لە خانەقین و لە خورماتوو و لە شنگال و لەو شوێنانە. ئەمە یەکێک بوو لە لەو خاڵانەی کە کۆنگرە ئیشی لەسەر کرد. دوو، کۆمەڵێک خەڵکی تازە و گەنجیش بێننە پێشەوە کە ئەو تەمەنانی کە گونجاوە بۆ ئەوەی بەردەوام بێت لە ناو سەرکردایەتی یەکێتی و هەندێک خەڵکیش بێنن بۆ ئەوەی لەو بوارەی کە پێویستە لە ناو ئۆرگانەکان، لە مەکتەبەکان، لە مەڵبەندەکان ئەو خەڵکانە بن کە پێویست بن، بە پێی ئەو شوێنانەی کە زەروورە دایان بنێن. ئەمە ئەو خاڵانە بوو. هەروەها پەیڕەوی ناوخۆی یەکێتیش هەموار کرایەوە، لەگەڵ ئەم سەردەمە گونجێنرا، ئۆرگانەکان و مەکتەبەکان و ئەوانە دەتوانم بڵێم بە شێوەیەکی باش لە ناو پەیڕەوی ناوخۆ جێگای کراوەتەوە. ئەوانە یەعنی حزب تا کۆنگرە زیاتر بکات تازەگەری تێ زیاتر دەکات. لە ڕابردوو بە 10 ساڵ جارێک کۆنگرە دەکرا، ئەوە دەبێ هەموو لایەک پێی خۆش بێ کە حزبێک لەمەودوا هەر 4 ساڵ جارێک کۆنگرەی خۆی بکا بۆ ئەوەی خوێنی تازە خەڵکی گەنج بێتە پێشەوە و سیاسەت بکا بۆ ئەوەی من و تۆش و خەڵکانێکی بەس کاک ڕزگار ئومێدی سەرکەوتنیان بۆ بخوازن. کاک ڕزگار دوو شتی سەریع لەسەر ئەوە، یەک 120 کۆن ئەندامی سەرکردایەتیمان بەس دوو ئەنجومەنتان دروست کردیە لە ژمارەکە زیاترە، بەس یەک لە ئەنجومەنەکانتان 100 کەس دەگرێتەوە لەگە ئەو حەفتایە، یعنی زایدە یعنی هەمان. بەڵێ. کاک قادر ئەگەر ئیجازەم بدەی دوو ئەنجومەنی کە هەیە ئەنجومەنێکیان ئەنجومەنی بەرژەوەندی باڵای بەرژەوەندیە باڵاکانی یەکێتی نیشتیمانی کوردستانە، ئەوانە لە خەڵکە. ئەزانم کۆنیش هەبوون وابوو، بەس ئەو ئەنجومەنەی تر کە دروست دەکرێتن لە چەند کەسە ئەوی تر؟ ئەنجومەنی پشتیوانیە، ئەنجومەنی پشتیوانی کاک قادر گیان ئەم ئەنجومەنە قەناعەت بکە لە سەرکردایەتیەکە گرنگترە، لەبەر ئەوەی ئەلەما ئەلەو ئەنجومەنە خەڵکێکی زۆر شارەزا و پسپۆر وەکو خەڵکی ڕاوێژکار، پلاندانەر، بەرنامە، ئێمە لە ڕابردوو هەموومان گلەیی ئەوەمان هەبووە کە با بڵێین وەکو پێویست خەڵک وەکو پێویست لادێکان چین و توێژەکان بەسەر نەکراوەتەوە، ئەو ئەنجومەنە بە تایبەت ئەرکی دەبێت کەس چۆن دەڵێ پلانداڕێژەر و بەرنامەی تەواو دادەنێت بۆ هەموو چین و توێژەکان و بەسەریشیان دەکاتەوە و بە بەردەوامیش بە نووسراوی ڕاوێژکاری ڕاوێژکاری سەرکردایەتیەکان ئەکات بۆ ئەوەی ئەگەر کەموکووڕییەک ئەگەر لە شوێنێک گرفتێک هەبێت بتواندرێت لە ڕێگەی ئەمانەوە سەرکردایەتی ئاگادار بکرێتەوە و ڕاپۆرت باشە کاک ڕزگار لەو بارەوە یعنی یەکێک لەو ڕەخنانەی زۆر دەگیرا و ئەمنیش بۆ خۆشم هاوڕامە لەسەر ئەوەی. پاڤل تاالبانی یەکەم ڕۆژ هەڵدەبژێردرێ بەر لە بەر لە بڕیاردان لە کۆنگ پەیڕەو پرۆگرام. لە هیچ وڵاتێک بووە سەرکردەیەک بەر لە جێبەجێکردنی پەیڕەو پرۆگرام و منافسی نەبێتن و دەسەڵاتێکی ڕەهای پێ بدرێ؟ تخوایە قەوس با خوێنەر بزانێ پرسیارەکە چییە. دەسەڵاتێکی ڕەها 14 دەسەڵاتتان پێدایە کە وەکو بارزانی هیچ لێپرسینەوەشی لەسەر نییە. یعنی هیچ لێپرس دوو لیستێکی هەبوو هیچ لیستیشکە نەبوو یەک لیست هەبوو یعنی مافی تاکتان لە خەڵکی یەکێتی زەفت کردەوە کە لە هیچ کۆنگرەیەشکەی خۆتان وانەبووە نەک ئیتکە و لە مەنتیقە بەس بە ئەو کەم دوو یعنی معقولە لەنا ئەو یەکێتیە یەک کەسیت کە تموعی سەرۆکی نەبی تموعی نەبێ خۆی هەڵنەبژارد یەعنی هەست پێ ناکەی ئەوە نەوعەک لە شێوازی ئەردۆغانی شێوازی پۆتینی حوکمڕانی ئەوانە کەتە ناو یەکێتی نیشتیمانیش بەڵێ. کاک قادر تۆ خۆت لە ڕابردوو پیاوێکی تێکۆشەر بووی و کۆمەڵەش بووی و تێکۆشەرێکی دیەرینی یەکێتی من سوپاست دەکەم بەڵام من ئەوەی کە نا من کۆمەڵە نەبووم بەس دۆستان بووم بەڵێ وەکو ئێوە بیرم کردەوە بە هەر حاڵ وەکو یەک کۆمەڵەی ڕەنجدەران بووین بەڵێ بەس بۆ زانین بەڵێ. من ناوێ بەوەی جوابت بدەمەوە ئێمە یەکەمینیان هەموو حزبێک بە پێی پەیڕەوی ناوخۆی خۆی پرۆسەکانی هەڵبژاردن چی بۆ سەرۆک چی بۆ ئەن سەرکردایەتی و ئەنجومەنەکانی تریش جێبەجێ دەکات. خاڵی یەکەم هەڵبژاردنی سەرۆک ئەوەلەن پەیڕەوی ناوخۆ و بەتایبەتی بڕگەی تایبەت بوو بە سەرۆکی یەکێتی، تەبعەن پەیڕەوەکەش هەم چاپ دەکرێ هەم بڵاو دەکرێتەوە بە بە چاودێری کۆمسیۆنی باڵای هەڵبژاردنی عێراقیش بوو بە چاودێری کۆمەڵێک دادوەری سلێمانی و نوێنەرایەتی پارێزگای سلێمانیش بوو، یەعنی کۆنگرەکە داخراو نەبوو زۆر شەفاف بوو، بە پێی پەیڕەوی ناوخۆ بڕگەی پەیڕەوی هەڵبژاردنی سەرۆک خرایە دەنگدانەوە. بەس بەر بەر لە پەیڕەو پرۆگرام بوو کاک ڕزگار ببورە. نا نا کاک قادر ئیستا ئیستا خۆ من حەزەکەم با پێ بڵێم من. ئێ ڕۆژی یەکەم پاڤل تالەبانی هەڵبژێردرا. کاک قادر گیان بەڵێ. تو گوێ لە برای خۆ ڕاگرە من حەقایقت پێ دەڵێم بەسەری خۆم هەموو دنیا پێم بڵێ من ڕاستیەکانت پێ دەڵێم ئەوەی کە واقع بوو پەیڕەوی پەیڕەو و بڕگەی سەر هەڵبژاردنی سەرۆک خرایە دەنگدانەوە دوای ئەوە دەرگای خۆپاڵاوتن کرایەوە بۆ هەڵبژاردن بۆ سەرۆکی یەکێتی ئەم کاک یەعنی بابۆ تخوایە سەرۆکی قەوس یەکێتی. کاک ئەوە با لێرە من جوابەکانت بدەمەوە دوای ئەزام ئەوە یەعنی پرسیاری پەیڕەو کاک پرۆگرام بەر لە هەڵبژاردنی کاک قادر ئەگەر بەس ئیجازەی برای خۆت بەڵێ بدەی با من هەموو بابەتەکان کە پرسیارەکان کرد جواب بدەمەوە دوای پرسیاری کەم لێ بکە. بەڵێ. ئەمەی مەسەلەی پەیڕەو پەیڕەو بڕگەی تایبەت بە هەڵبژاردنی سەرۆک ئەمە بڕگەکە خرایە دەنگدان، دوایی سەرۆکیش هەڵبژێردرایەوە و دەرگای خۆپاڵاوتنیش کرایەوە و هیچ هەڤاڵێکیش لە ناو کۆنگرە خۆی کاندید نەکردبوو و خۆشیان کاندید بکردایە شتێکی زۆر ئاسایی دەبوو، ئەمە یەک. دوو، لەسەر مەسەلەی کە دەڵێی لیستێکی تایبەتی هەبوو هەر ئەو لیستە و مافی تاک پێشێل کرابوو، بەپێی خۆ جەنابت ئیستا دڵنیام تو لە دانیشتووی سویدی و پیاوێکی ڕۆشنبیریشی، دەشزانی لەوێ حزبی سۆسیال دیموکراتی سوید لەوێ هەیە و لە زور لە وڵاتەکانی کەش هەیە و میکانیزمی هەڵبژاردنی لیست سوود وەرگیرا لە سوود وەرگیرا لەو بەرنامەی کە حزبی سۆسیال دیموکراتی سوید بەو تەریقەی کە ئەوانیش لە هەڵبژاردنی حزبی بە لیست کردویانە هەمان تەریقە هەمان میکانیزم پەیڕەو کرا بەپێی پەیڕەو هەموو هەموو کەسێک هەموو کەسێک هەموو هەڤاڵێکی ئەندام کۆنگرە بۆی هەیە لیستێکی هەبێت لیستەکە بەپێی ئەو ژمارەی ئەو ژمارەی کە بۆ سەرکردایەتی پێویستە ناوەکان داخل بکات تەقدیمی دادوەرەکانی بکات و لەوێ بخرێتە دەنگدانەوە دەنگدانیش بە دوو ڕێگا بوو ئەگەر یەک لیست بێت بە دەنگدانی ئاشکراش دەبێت، ئەگەر دوو لیست و زیاتر بێت ئەتواندرێت بە لیستی داخراو بێت. ئەم میکانیزمە جەنابت لە سویدی پێم خۆشە بەدواداچوون بکەی بەرنامەیەکیشی لەسەر بکەی، بەڵام هەمان میکانیزم بوو، کاندیدی تاکیش هەموو هەڤاڵێکی ئەندامی کۆنگرەکە لێوە بووە بۆی هەبووە لیستی خۆی هەبێت لیستەکەی تەقدیم بکات، و دەرگاش لە کەس نەگیراوە من چونکە خۆم لەوێ دانیشتوومە یەعنی پرۆسەکە هەمان پرۆسە بووە کە لە وڵاتانی کە کراوە وا کراوە تەبعەن پەیڕەوەکەش لە نەتیجە. چۆن دەڵێ کۆمسیۆنی عێراقیش مسادەقەی دەکا و هەموو لایەکیش ئەیبێنێ بە جەنابیش تۆ. کاک ڕزگار هیچ لێپرس هیچ دەم یعنی لە هەموو دنیا ئەوە دەبیت ئەوڕۆ سەرۆک سەرۆکی ئەنجومەنی پیرانی ئەمریکا دەرکرا وانە یعنی دیتمان ئەوە کازمی ئەمر قەبزی لۆ دەرچوو دەدرێتە ئەو سەرۆک وەزیران بارحاڵ قەزمان لێرەدایە لە ناو یەکێتی هەست پێ دەکرێ پاڤل تالەبانی کۆنتڕۆلی هەموو دام و دەزگاکانی کردیە، ئەمنیەتی بە خۆی بەستەوە، خۆی فڕێ دایتە ئەوەی دەرەوەی لێپێچینەوەی لەگەڵ بکرێتن. لیستەکی هەبوو بەس تخوایە قەوس خەڵک حەقەکی ڕەوای خۆیتی یعنی خۆ لە کۆنگرەکانی تریش هەر تاڵەبانی هەربژێردراوە منافسی نەبوو بەڵام مەجالێکی دیموکراتی هەبوو زیاتر یعنی پاڤل تاڵەبانی وەکو ئەزمونێکی دیکتاتۆریانە یعنی ئەمن ئەوە دەڵێم لەبەرئەوەی وا هەست پێ دەکەین بە ئارەزووی خۆی لیستی. ئاخر دیکتاتۆریانە ئەها گوێ ڕاگرە کاک مەسەلەی دیکتاتۆریانە ئەم ئاخر ئێستا لێپێچینەوە هەیە تخوایە قەوس کاک ڕزگار کەس هیچ دام و دەزگایەکی یەکێتی دەتوانی لێپێچینەوە سبەی لە پاڤل تاڵەبانی بکە هەر شتەکی کرد. ئەزانی چۆنە کاک قادر تو پێش حەدەس مەکەوە پێش ئەوە من پێ دەڵێم وەکو پەیڕەو و پرۆگرامی شکلیش شکلیش کە پەیڕەو و پرۆگرام هەر بۆ ڕەفەیە بۆ ئەوەیە ئەو دەمیە بەڵێ. من حەزەکەم با پێت بڵێم مەسەلەی مەسەلەی کاک بافڵ کە ئەمڕۆکە بە ئیرادەی هەموو هەڤاڵانی ئەندامانی کۆنگرە کە هەڵبژێردراوی مەڵبەندەکان و مەکتابەکان و ئۆرگانەکانی یەکێتین لە کۆنگرە دەنگیان پێی داوە ئەمە یەک، پەیڕەوی ناوخۆ قەنا یەعنی بە متمانە و سیقەوە پێت دەڵێم هەندێک برادەر کە ئەوەندە مناقەشە دەکرا لەسەر پەیڕەو هەندێک برادەر دەیانگوت پەلەیان بوو دەیانگوت کاکە با موداخەلە کردنی هەڤاڵان زۆر زۆرە عەدەدەکەی کاک بابل تەئکیدی دەکردەوە نەخێر با هەموو هەڤاڵان قسە بکەن با هەموویان ڕەئی خۆیان بدەن ئێمە کێشەیەکمان هەبووە لە ڕابردوو مەسەلەی دیکتاتۆریەت و ئەوانە نییە ئەگەر پەیڕەوەکە بە تەواوی بخوێنیتەوە بگاتە بەردەستی جەنابت کە لە ئایندەیەکی نزیک دوای ڕێکخستنەوەی دوای هەم بڵێین پاککردنەوەی لە ڕووی زمانەوانی وانە من بە وەعد بۆتی دەنێرم ئەوەی کە دەڵێن ئەو دەسەڵاتە و ئەوانەی هەیە و دەسەڵاتی وا بە قوەتە و ئەوانەی هەیە لە ناو یەکێتی، ئەوەلەن جارێ داواکاری زوربەی زۆری هەڤاڵانی خۆمان کە لە ڕابردوو یەکێک لە کێشە و گیروگرفتمان هەبووە لە ڕووی مەرکەزیەتەوە، مەرکەزیەتەکەمان زۆر پتەو نەبووە، بەڵام هەڤاڵان هەموو پێیان باش بووە لە ناو حیزب یەک بڕیار هەبێت. یەک بڕیار هەبێت و مەرکەزیەتێکی موناسبیش هەبێت بۆ ئەوەی کێشە و گیروگرفت بۆ حزبەکە دروست نەکرێت. ئەمە یەک. دوو، مەسەلەی ئەوەی کە ئەم زوربەی زۆری دەسەڵاتەکان کاکە دەڵێ فڵان شوێن مەکتەبی سیاسی ئەو بابەتە بڕیار دەدات و سەرۆک پەسندی دەکات. ئێ خۆ ئەوە لە هەموو حزبێک کە مناقەشە دەکرێ بابەتێک مەوزوعێکی گرنگ لە ناو مەکتەبی سیاسی مناقەشەی لەسەر دەکرێ خۆ ئەخیرەن دەخرێتە دەنگدانەوە سەرۆک پەسەندی دەکات پەسەندکردن مەعنای ئەوە نییە ئەم بڵێ وەڵا هەموو شتەکان لای منە دیاریکردنی کاک ڕزگار ئەزانم پرسیارەکەی مە زۆر ڕوونە یعنی هەموو کەسێک خاوەن هەر پلەیەک بێ چەند سەرکەوتوو بێت چەند سەرکەوتوو بێت کە فڕێدرا دەرەوەی ڕەخنە یەعنی مطلقی دەسەڵاتی نا نا ئێستا ئێستا باشە خۆ خۆ لە دام و لە پۆتین و لە ئەردۆغان و لە هەموو ئەوانەش لە پەیڕەو و پرۆگرام کۆمەڵێک شت هەیە بەڵام ئەمە نەماندیت یا و 14 خاڵەش کە بڵاو کراوە دەسەڵاتەکانی پاڤل تاالبانی نازانم پاڤل ببورن چکو زۆری پێ ناخۆش بڵێی پاڤل حەقە چڕەوە خۆی بارحاڵ ئای نانە ڕاستەکە ڕاستەکە ینی ئەوە کابرا دەبی وەک خۆی و کوشتێکی ڕۆژنامە ئایا لێ کەس یعنی ئینسانە قابلی غەڵەتەکە وایە نا یعنی کەس نییە ئێستا بەس خوای گەورە نەبێت هەموو کەسێک معەڕەزە بەس وەنیە ئایا هیچ شتەک هەیە بتواندرێت سبەی پاڤل تاالبانی هەڵەیەکی کرد یان ڕەخنەیەکی لێ بگیرێ یان هەمان ئەزموونی ماڵی بارزانیە کەتە ناو یەکێتیش. حەز ئەها بۆ خوا بە سەری کاک قادر حەز دەکەم با پێ بڵێم پەیڕەوێکی گونجاوە پەیڕەوێکی زۆر مەدەنیە. من پرسیارەکەم ڕوونە ڕوون کاک ڕزگار ئاخر مەچۆ ناو شتی ئەوە بڕگەیەکتان هەیە کە لێپێچینەوە بکرێتن لە پاڤل لە پاڤل تاڵەبانی؟ زانی چۆنە کاک بافڵ کە سەرۆکی یەکێتیە بەڵام پێش ئەوەی سەرۆک بێت ئەندام بووە ئەندامی کۆنگرە بووە. لە ناو پەیڕەوی ناوخۆی یەکێتی تو ئیستا کە هەیە ئەندام ئەو سزایانەی کە دیاری کراوە بۆ ئەندام هەمان سزایە بۆ سەرکردایەتی بۆ مەکتەبی سیاسی بۆ هەموو هەڤاڵێک حەتا سەرۆکی یەکێتیش هەر کەسێک خەرقی خەرقی ئەم ئەم باب ئەم بڕگانە کە کراوە بۆ ئەندامی یەکێتی هەموومان ئەگرێتەوە لە سەرۆکی یەکێتیەوە هەتا خوارەوە من داوات لێ دەکەم کاک قادر گیان پەیڕەوی ناوخۆی یەکێتی بە باشی بخوێنیتەوە نازانم با هەبێتن با بێتن کاک ڕزگار. دێت ئینجا بڕیار بدە بزانە بزانە ئەم ئەم کاک بافڵە. ئێستا تۆ خوێندتەوە من پرسیارەکەم ڕوونە کاک ڕزگار ئەتوو خوێندیتەوە. جوابتم دایەوە دەڵێم هەموو ئەو مەرجانەی بۆ ئەندامێکی یەکێتی لە پەیڕەو دیاری کراوە لەسەر هەمووی تەتبیق دەبێت ئیتر. کاک ڕزگار بچینە سەر پرسیارەشکە کۆنگرە کۆنگرە هەموو کات بۆیە دەکرێ باس بەشەکی باس لە سیاسەتی کۆن و ڕەفتاری کۆن بکرێ یەعنی هەشتی تەمووز تۆ ڕووداوێکی گەورە بوو و بەشەکە لە مێژووی یەکێتی و حزبی سیاسی کوردی لە کوردستان هیچ گفتوگۆتان لەسەر ئەوەی کرد یعنی چۆن دەکرێت سەرۆکێک کە ڕقم یەک بوو لاهور شێخ جەنگی مەسەلەن دەرکرا کۆمەڵێک تۆمەتی ئاراستە کرا، کۆمەڵێک سەرکردایەت کە دەرکرا و دەیان کادیرتان نەهاتە ژۆرێ کادیری ئەساسی و دامەزرێ یعنی لە عملاقەکانی یەکێتی بەشداریان نەکرد قەت گفتوگۆ لەسەوە کرا چ بیچک و کۆنگرە بۆیە دەکرێ بەشەکی سیاسەتی کۆن هەڵبسەنگێندرێ و بەرنامەی نوێ دابندرێ لە بۆ ئەو چار ساڵ. من لەسەر ئەو بابەتە کاک قادر بە کورتی بۆتی باس دەکەم. ئەو زۆرترین زۆرترین بابەتەکانی کە لە ناو کۆنگرە باس کرا داڕشتنی ستراتیژی نوێی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئایندە بۆ پەیوەندی یەکێتی بۆ ستراتیژی لە پەیوەندیەکانی لەگەڵ عێراق لەگەڵ حزبەکە کوردستانیەکان لەگەڵ دەوروبەر لەگەڵ هەموو ئەو بابەتە پێویستانەی کە هەیە ئەوەی کە باسی جەنابت دەیکەی هەشتی تەمووز پرۆ با بڵێین قۆناغێک بوو هاتە پێشەوە مناقەشەی زۆری لەسەر کرا لە ڕابردوو مەکتەبی سیاسی من لە کۆنگرە دەڵێم کاک ڕزگار تکایە با بچینن لە ئەو کۆنگرەیە. تو ئەگەر سەبرم لێ بکەی وردە وردە بابێم بۆ لەسەری قسە بکەم ئەوانە من دەڵێم ئەم بابەتانە هەمووی لە ڕابردوو قسەی لەسەر کرا تەبعەن خۆت دەزانی هەموو حزبێکی سیاسی بە یەکێتی نیشتمانی کوردستانیشەوە کێشەی ناوخۆیی دێتە پێشەوە، گرفت دێتە پێشەوە، بەڵام لە ڕابردوو لەسەر ئەو بابەتانە بڕیاری لەسەر درابوو، بڕیارەکان ئەوەی کە کراوە و ئەنجام دراوە بڕیاری خۆی لێ درابوو، لە ناو کۆنگرە بەڕاستی لەسەر ئەو بابەتە کەس نەگەڕانە دواوە، باسی هیچ لەو بابەتانە نەکرا، تەنها ئاما خۆ ئامادە ئامادەکاری یەکێتی بۆ ئەوە بوو ئامادە کرد خۆ ئامادەکردن و بۆ قان بۆ قۆناغی داهاتووی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەوەی ئێمە لەو مەرحەلەی کە هەین تیای کاک قادر قۆناغی کوردستان و عێراق ئێستا خۆت ئاگاداری خەڵک ئەزانم کاک ڕزگار. و مووچە و کێشە و گیروگرفتەوە زۆر هەیە کۆنگرەی ئەو کۆنگرەیشی کە کراوە دەتوانم بڵێم معالەجەی زۆر لەو کێشە و گیروگرفتانە دەکات. بەس کاک ڕزگار بەقوربان ئەوە بەشەکە ئێستا مەلا مستەفا وەختی خۆی هەمان شتی کرد لەگەر باڵی مەکتەب سیاسی بوویتە بەشەک لە مێژوو وایە نا ئەوەی یەکێتی کردی زۆر لەوەی مەلا مستەفا خراپتر بوو بڕوا بکە یعنی بەڵام ئەمن من دەمەوێت پێ ئەزانی چیە ئەخر کۆنگرە خۆ لۆ لۆ ئەو ڕۆنیە بە قوربانەوە دەبتە بەشێک لە مێژوو و ناکرێ لە ناو حزبە زیندوو نییە بۆ دا ئایندەیە بۆ داهاتوو ئێ ئێ ئێستا من باسی نمونەی مەلا مستەفا دەهێنینەوە دەڵێن بە شێستەکان وای کردیە بۆ ئەزمونێکی خراپ لە بۆ حزبی کوردی شەرعیەتی پێدرا و و و نموزەجێکی خراپ بوو لە ناو کۆنگرەی حزبی ئەوەی ئەوەی کرا ئێستا ئەوەی یەکێتی ئۆکەی کرا یعنی هیچ معقولە لە ناو چ ئەو هەموو کادیرەی یەکێتی یەکێک نەبێت لەوێندە قسەیەک لەسەر ئەوە بکا بڵێ بابە ئەوە باش بوو یان خراپ بوو کردمان من قەزمان لێرە ڕادەی ئازادی کادیرەکانی یەکێتی تا چەند دەتوانن لەسەر ئەو بابەتە کە بابەتێکی گرنگە یعنی ڕاستەوە ڕەبت بە ئێمە نییە ئەوە ڕا بە ئێمە نییە بەڵام کاکە سلوشکێکی حزبیات و ببینی کاکەم لە بەرامبەر سەرۆکەکەی خۆی وا دەکە دەبی لە بەرامبەر خەڵک کە ژیانی بکەوێتە خەتەر چ دەکا؟ ئەزانین چۆنە لە کۆنگرە کۆمەڵێک لیژان دروست کۆمسیۆن دروست کرابوو کۆمسیۆنەکانی کە پێویست بوو لەسەر پەیڕەو لەسەر پرۆگرام لەسەر. پێشمەرگە و شەهیدان لەسەر سکاڵا و ئەوانەش. تەبعەن ئەو کۆمسیۆنانە دابەش کرابوون، بەشێکی زۆری ئەو بابەتانەی کە هەیە باس کرابوو، ئەندامانی کۆنگرەش لێت ناشارمەوە وەڵاهی زۆر بە جورئەت، زۆر ئازایانە و ئازادانە قسەی خۆیان کردووە، ڕەئی چ ڕەخنەیەکی جدیان هەبووە لەسەر سیاسەتی یەکێتی؟ وەڵاهی ئێستا من ئەگەر ڕەنگ بێ بەم دە دەقە و پانزە دەقەیە نەتوانم، ئەگەر نا کاتێکی کە حەز دەکەی قسەت لەگەڵ دەکەمەوە بە تایبەت لەسەر ڕەخنە و ئەوانەی کە کراوە. وەڵا ڕەخنە لە زۆر مەجال گیراوە، لە زۆر مەجال ڕەخنەی زۆر توند لەسەر ئیش و کارەکان گیراوە، ئەی خۆ ئەگەر ئێمە ڕەخنە لە خۆمان نەگرین ئەی چۆن ئەتوانین خۆمان باش ئاخر بکەین؟ ئەزانم ئەزانم خۆ ئەمە دیومانە فازل بەراک لە بەرامبەر سەدام حوسێن ڕەخنە دەگرێتن. یعنی ئەم بە ڤیدیۆم دیوە بەڵام قەزمان لە نموزەزەکی جوان دێ کە بڵێن بابە ئەو ڕەخنەیە لە پاڤل و قوبات تاالبانی بنمونە گیرە کە ئەو دوو کەسی بڕیار دەرن بەڵ بنمونە. ئەمان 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 سەرکردای ئەم کاک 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 قوباد سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانی تازە هەڵبژێردراوە کاک باپیش سەرۆکی یەکێتیە قەناعەت بکەن ئێمە لە ماوەی ڕابردوو لەسەر زۆر مەجال لەسەر زۆر ئیش کردن و ئەوانە لە زۆر بابەت کە پێویست بووە، یانی ئێستا من ڕەنگبێ هەمووم نەیەتەوە بیر، بەڵام لە هەر بابەتێک کە پێویستی کرد، یانی حەز دەکەم یەک حەقیقەت هەیە برادەران و هەموو لایەک بیزانن، کاک بافڵ بە نسبەت ڕەخنە و ئەوانەوە، یانی کەسێک نییە پێی ناخۆش بێ، قەناعەت بکە هانی هەڤاڵەکان دەدا بۆ ئەوەی ڕەخنە بگیرێ، هانی کاک هەڤاڵەکان ڕزگار دەدا بۆ کاک ئەوەی ڕزگار لەسەر ئەو کەستان بابەتانەی ڕەخنەتان کە. گرت لە کاک قوباد تاڵەبانی بڵێن کاکە تو لە ناو حکوومەت نەتوانیە مەسەلەن ڕەخنەیەکی زۆری لە ناو خات کادر یەکێتی لێ دەگیرێ بابە واز لە هەر شتە مووس بێنین کەسەکتان توانیتان هەر بستنەوە بڵێن کاک قوباد دەتو لە ناو لە پلەی کە دە 12 ساڵە لەوەتی لە ئەمریکا هاتی و هەر پلەی جێگرت هەیە و هەر پلەی باڵات هەیە لە ناو حکومەت فەشەلتی ناوە بە نمونە. کاک قوباد ئەها کاک قادر با ئینسان با بە ویژدانەوە قسە بکا کاک قوباد پیاوێکە یانی زوڵمی لێ دەکەین ئەگەر پێی بڵێی فەشەلت هێناوە چونکە ئام ئێمە لە واقعێکی تاڵی ئێ کاکە کادیری خۆتان ئەڵێ کاک ئەو. ئێ باشە بەسەر چاو دەبا جواب بدەمەوە لەسەر کاک قوباد کاک قوباد تەنها مەسەلەی بایۆمەتری موچەی کارمەندانی کوردستانی هین کرد ڕێژەیەکی زۆر پا خەڵکی بن دیوار و ئەوانەی لادا هەوڵی بە ئەلیکترۆنی کردنی ئەم حکومەتەیە هەوڵی هەیە بەرنامەی هەیە بەڵام ڕەنگبێ هەموو شتێک بە دڵی ئەو نەڕۆیشتبێت. ئێ مەسروریش وە دەڵێ مەسروریش دەڵێ کۆمەڵێک. وا دەڵێ کاک کاک قادر من ناچمە ناوی من ڕەبت عیلاقەم بە کاک مەسرورەوە نییە. ئاخر قەزم وەکو نیەت بەڵێ. باسی باسی کاک قوباد دەکەم کاک قوباد پیاوێکی بەڕاستی من لە ڕابردوو کە لە ئەمریکاش بوو ناسیومە بەڵام کە هاتۆتە حکومەتیش کە لە جێگری حکومەتیش بووە ئێمە وەکو ڕەبتی حزبی و برادەرایەتی ڕەبتمان هەبووە. پیاوێکی بە بەرنامەیە، پیاوێکە دەیەوێ پلانی باشی هەبێت، وەڵاهی ئەگەر ڕێگەی بە تەواوەتی پێ بدرێت لە ناو ئەو حکومەتە، ئیستا ئەو حکومەتەی کە هەیە دەبوو بە شتێکی تر، تەنانەت ئەو کێشە و گیروگرفت و قەیرانانەی کە دروستیش بوو لەگەڵ بەغدا، ئەگەر بەرنامە و پلانەکانی کاک قوباد گوێی لێ بگیرایە باشتری ئەکرد و لەسەر من خۆشم خۆشم گوێم لە خۆی بووە جاری وایە ڕەخنە خۆ ئەویش ڕەخنەی هەیە لە حکوومەت کاک ئەویش کێشە و گیروگرفتی بۆ دروست کرا لە حکوومەت یعنی ئێستا بەڵام من وەک خۆی یعنی ئێستا کە نەچێتە قالبی با بڵێین موجامەلە و ئەوانە خۆی من زۆر جار گوێم لێ بووە هەوڵی داوە هەوڵەکانی بۆ ڕێکخستنەوەی حکومەتە، بۆ بە ئەلیکترۆنی کردنی حکومەتە، بۆ بە ماوەیەک لەسەر شەفافیەت داهاتی هەموو ئەوانەی کە هەبوو لەسەر کاک. لەسەر بە ئەلیکترۆنی ئیعلا هین دیاری دەکرد. کاک. کاکە هەوڵ دەدات هەوڵ، بەڵام ئێمە لە کوردستان لە ناو حکومەتێکین ئەم حکومەتە ناتوانین هەموو ئەو بەرنامانەی کە هەمانە، خۆ یەکێتی نیشتیمانی کوردستانیش بەرنامەی هەیە، بەس ناتوانین ئەوەی کە بمانەوێ لە حکومەتێک و لە ماوەی چوار ساڵ جێبەجێ بکەین. کاک ڕزگار برا. ئێستا ئێمە ئەم جارە من قسەی کە ڕەئیسێکی حزبێکی عێراقی بۆ باس دەکەم، لە ئاخر سەردانی لەگەڵ کاک مەسرور بۆ بەغدا وتی وجودی قوباد تاڵەبانی لەم وەفدە ئینقازی هەرێمی کوردستانی کرد. ئێ مەعنای وایە پیاوێکی بە ئیمکانیەت بووە، بۆیە دەڵێ ئەو لەگەڵیان بووە، بۆیە کۆمەڵێک حزبە عێراقیەکان تەساهولیان کردووە و هاوکار بوون، وەڵا ئەوە سەروەرێکی گەورەیە. کاک ڕزگار زانی چیە ئەو شتانە ئەو لە دوو نمونەی باشی هەبێ خۆ هەموو دیکتاتۆرەکان نمونەی زۆر باشیان هەبوو هەندێک نمونەی باشیان هەبووە قەزم لێرە وەسفەکە لەسەر دیکتاتۆر نییە بەس. سەدامیش کۆمەڵێک پۆزەتیفی هەبووە لە حوکمڕانێتی ئەزانم ئەزان من قەزم لێرەدایە ئەخر تخوا من نەمگوتوە قوباد دیکتاتۆرە. مارکسی بوویتە تو وەسفی دیکتاتۆر بە کەسێک دەبڕدرێ کە دیکتاتۆر بێت بەڵام قوباد پیاوێکی ئازادیخواز داکۆکیکار لە مافی ژنان گەنجان هەوڵدان بۆ خزمەتگوزاری وەڵی ئەمە دەبێت لەگەڵ نا نا من نەمگوتووە ئەو دیکتاتۆرە من ڕەنگ بی ئەوەم ئاراستەی پاڤل کردبی شێوەی ڕەفتاری بەس باسی قوبادم وەڵا کاک باڤڵیش قسە بەخوا یەک جار لەگەڵی دانیشی ئنجا ئەزانی چەند پیاوێکە گوێ دەگرێ چەند پیاوێکە دەیەوێ خزمەت بە میللەتەکەی بکات چەند پیاوێکە ئەزانی چییە کاک کاک کەناری ئارام کاک ڕزگار ئەزانی من نامێ بچمە سەر ئەوەی دەزانی چیە من ڕەفتار دەبینن ڕەفتاری سیاسی هەموو حزبەکان دەبینن ئەمن ئەو ڕەفتارانەی پاڤل تالەبانی کۆمەڵێک شت بە میزاجیە شەوە کەرەسین دەبتە سکرتێر بە کەیف خۆی مەسەلەن بابا بدیتمان کاکە شەوە کەسان ڕاست خۆی کردە سکرتێر براشتی وا نابێ ئەوە بەشەکە لە مێژووی بارحاڵ ئێستا کۆنگرەی پێنجی یەکێتی بە تێگڕای دەنگی هەڤاڵانی ئەندام کۆنگرە کە ژمارەیان 600 کەس بووە. چەندی بە تەسکیە چویتە ژۆرێ کاک کاک ڕزگار چەندی بە تەسکیە چوە ژۆرێ و چەندی بە ئینتخابات کرا؟ وەڵایی ئێستا ئەخر خۆ من ئێستا کە بە تەسکیەوەین ئێستا حەزەکەی ئەو ڕەقەمەشت پێ دەڵێم چونکە ئەوەیان پرۆسەی هەڵبژاردنی کۆنفرانسی مەحەلی مەڵبەندەکان و مەکتەبەکان و بۆردەکان من کردوومە لەبەر ئەوەی من مەسولی هەڵبژاردن بوومە بۆ ئەوەی ئەو شتانەشت بۆ جەنابت وازح بێ بە پێی پەیڕەو دەڵێ پێشمەرگەکانی ساڵی 1976 ئەندامی کۆنگرە دەبن بەبێ هەڵبژاردنەوە لە پەیڕەوی ڕابردوو هاتووە دەبێ ئۆتۆماتیکی بڕۆن ئەمانە تەقریبەن 33 کەس بوون ئەو پێشمەرگانەی لە ساڵی 76 ئەمە 33 ئەنجومەنی بەرژەوەندی باڵای یەکێتی ئەوانەن پیاوە تێکۆشەرەکانی لە جەنابی کاک کۆسرەت و هێرۆ خان و کاک شێخ جەعفەر و ئەوانە نۆ کەس بوون ئەوانەش داندراون. دوایی دێتە سەر سەرکردایەتی پێشوو بە پێی پەیڕەو سەرکردایەتی کۆنگرەی 407 کەس بوون. باقی 100 کەسیش دیاری کراوە کە سەرۆکی یەکێتی دای بنێ بۆ کێ؟ بۆ پێکهاتەکان، بۆ ژنان، بۆ گەنجان، بۆ خوێندکاران، بۆ ئەکادیمییەکان، بۆ پیاوانی ئایینی لە. باشە بۆ بۆ ئەو حاڵەتە هەیە لە ناو حزبەکی تخوایە قەوس. کاک قادر با بۆتی باس کەم بۆ ئەوەی مەعلوماتە حەقیقیەکەت پێ بگا خەڵک شتی ناڕاستت پێ نەڵێ. بەڵێ. کاکە ئەمە مەسەلەن خۆ تو ڕەئیسی جامیعە ڕەئیسی جامیعەی سلێمانی، ڕەئیسی جامیعەی هەڵەبجە، ڕەئیسی جامیعەی چەرموو، گەرمیان، خۆ ئەوانە ناچنە ناو پرۆسەی هینەوە، ئەوانە کەسایەتین. ئێ دوایی کۆمەڵێک گەنجی بەتوانا و لێهاتوو خەڵکی خەڵکی ئەوانەی کە دیارن یەعنی دەستڕەنگینن، دوای کۆمەڵێک لە ژنانی خاوەن کار و هین ئەوانە هەندێک کەسایەتی دیا دیبلۆماسی و ئەوانە ئەمانە ڕەنگ نەچنە ناو پرۆسەکە لە دوای ئەوە کاکە هەموو مەڵبەندەکان کا قادر بەخوا بە بە کۆنفرانس هاتوون هەمووی بە دەنگ هاتوون لە هەموو مەکتەبەکان خەڵکەکان بە دەنگ هاتوون 500 کەس جگە لە 76 و سەرکردایەتی کۆنەکان هەر هەمووی بە بێ ئیستیسنا هەمووی بە پرۆسەی دەنگدان هاتوونەتە پێشەوە. یەکەمین کۆنگرەیە کۆمسیۆنی عێراق نوێنەرەکانی، مدیر عامی دایرەی ئەحزاب لە سلێمانی، نوێنەرەکانی لە ناو کۆنگرە بووە چاودێری خاڵ بە خاڵی هەموو پرۆژە و بەرنامەکانی پرۆسەکەی کردووە. دەتوانم بڵێم یەکەم کۆنگرەیە کە بەو شێوە بە شێوەیەکی زۆر عیلمی زۆر ئەکادیمی ئەنجامدرا بەبێ بەڵام ئەگەر بڵێی ژمارەی ئەندامانی کۆنگرە لە ڕابردوو 1200 و 1300 بەڵام وەڵای ئەم جارە بە هەموو ئەند کۆنگرە 600 کەس بەشداری کردووە ئەوە ڕەنگ بێ ڕەقەمەکەی هین کردبێت و کەمتر بوو لە جاران ئەویش بۆ ئەوە بوو زیاتر خەڵکی نوخبە موناقەشەی زیاتر بابەتیانەتر بابەتەکان بخرێتە شەن و کەوەوە بۆ ئەوەی بەڕاستی بە نەتیجەیەکی باش بێنە دەرەوە پێم خۆشە چاوەڕێ بکەی با پڕۆگرامی یەکێتی و پەیڕەوەکە دەربچێ بیخوێنەوە ئنجا ئەم کاتە حازرم لەگەڵت جارێکی کەش کاک بەیەکەوە قسە ڕزگار دەکەین خاڵ بە خاڵ. کاک ڕزگار لەو 33 ساڵەی ڕابردوو ئینگۆ و پارتی و یەکێتی و کورە تا شوعی و ئیسلامی پێت وایە سەتا دەی پەیڕەو پرۆگرام جێبەجێ کرایە؟ بەزانین چۆنە پەیڕەو یەعنی بە کولی دەڵێم با نەڵێن هەر یەکێتی. وەڵی ئەخر ئەو حزبیش تا حزب فەرق دەکات تو ئێمە بۆ یعنی ئێستا هەندێ بابەت هەیە یعنی چ. کاک ڕزگار ئاخر نا نا ئاخر ئەمن خوا با پرسیارەکان نەبتە ئەولا ئەولا تۆ دەتوانی بڵێ یعنی یەکێتی لەو 33 ساڵەی پەیڕەو پرۆگرامی جێبەجێ کردیە؟ مەکتەب سیاسی و سەرکردایەتی و سەرۆکەکان بە پێی پەیڕەوگرام ئەوە بوونە؟ کاک کاک قادر بە ئەزانی چۆنە ئێستا من خۆ قەت منش لەوەیە لە بەشێکی زۆری تەئیدە دەکەم بەشێک زۆر جاری وا هەبووە ئێمە لە 2010 وە یەکێتی دەبوایە کۆنگرە بکات نەیکرد لە 21 کردی ئێ خۆ خەرقی پەیڕە بووە دە ساڵ بەسەر کاتی کۆنگرە تێپەڕی ئێ باشە ئێستا کۆمەڵێک خەڵکی تازە گەنجی تازە بەس کاک بافڵیشەوە کە بۆتە سەرۆکی یەکێتی ئەوە یەکەم تەجروبەیەتی هاتووە هێشتا چوار ساڵەکە تەواو نەبووە پەیڕەوەکەی جێبەجێ کرد و بە دوو مانگ و کەسر لە پێش کۆنگرە کۆنگرەی ئەنجامدا. ئێ دەبا چاوەڕێکەن. کاک من یەک نمونەی نەوشیروان مستەفات بۆ دێن کاک دەزانین چیە کاک لە ئەوروپاش کۆنگرە پەیڕەو پرۆگرام سەتاسە جێبەجێ ناکە چونکە تو زۆر پێدا دەگری من یەک نمونەی ئەخر من ئێستا قسەکان تەواو نەکرد دەڵێم ئێمە لە ڕابردوو کۆن پەیڕەو بەشێکی جێبەجێ نەکراوە بەسەر وەختی پەیڕەو ڕۆیشتووە، سەرکردایەتی هەڵبژاردن تاخیر کراوە، ئێ ئەوە خەرقی پەیڕەوە، پەیڕەو پێشێل کراوە، ئێ دە سەبرێک بکەن، ئێ باشە ئێستا کاکە دەسەڵاتی چەند ڕۆژێکە، ئێستا ئەوە چەند ڕۆژێکە کۆنگرەی پێنج بەسراوە، کاکە چوار ساڵی ماوە، تو ساڵێک بسەر بوەستە، ئێ بزانە پەیڕەو جێبەجێ دەکرێ یان نا، ئێستا سەر سەرۆکی یەکێتی گەنجە، کۆمەڵێک لە برادەرانی سەرکردایەتی گەنجن، لە ئەی پارتیش گەنجن خۆ خۆ مەسرور و نێچیریش گەنجن. کاک قادر تخوا کاک قادر ئیستا ئەم ئەم ئازادیە و ئەم دیموکراسیەی لە ناو یەکێتی هەبووە لە هەندێ من ناوی حزبی کە نانم لە ناو حزب هەندێ حزب و لایەنی سیاسی کە لە چاو پارتی باشترن لە چاو پارتی باشترن بەڵام کاکە ئازادی بەو شێوە نیە لە کنەنگۆش کۆمەڵێک دەیان کەس تیرۆر کرایە بە قوربان با نەچینەوە ناو ئەوە. دوو بەرپرستان نەدایتە دادگا، سێ لە پاڤل و قوبادەوە بڕۆ خوارەوە ئەو هەموو پارە خەیاڵیەی هەیانە کاکی خۆم لە چێیان بوو؟ دیموکراسی ئەوە نییە هەر خەڵکێک لە وەختی شوێنەی قسە بکە ئێستا ئەنگۆ وەکو یەکێتی بەڵێ ڕۆژنامە نووسی پیاوێکی وردەکاری لە ئیشەکەی خۆت ئێستا فەرقی هەیە تو ئیستا دەڵێی کاک باڤڵ و کاک قوباد ئەم پارەیان هەیە یان حیزبەکە یەعنی ئێمە لە ڕابردوو مقاڕەنەی زۆر شت دەکرا لە سەرۆکی حزبەکان دەرکەوت هەمووشی وانیە تو ئیستا بڵێ یەکێتی نیشتیمانی کوردستان کاک بافڵ ئەگەر یەکێتی نەبێ کاک بافڵ بڕوا ناکەم مەترێک عەرزی لە سلێمانی بە ناوەوە بێ. بەخوا کاک کاک ڕزگار با یەک شت پێ بڵێم لە لەندەن بووم براکەم وانە نێ من پێت دەڵێم لە لەندەن بوو دەیان سیارەی هەبوو سیارەی گرانبەها باشە یعنی ئەمن دەقیقم لەوە لە چێ بوو من نامەیە بچمە سەر ئەو نوقتانە بەڵام ئەتوو مەسەلەن مەسەلەی مەسەلەی شتی سەیارەیەک یا شتێکی شەخسی کاکە دەیان بڕوا بکە گوتیانە من وەرە لەندەن پێت دەڵێم بەخۆمان ڕسمی سیارەیەکمان دیتەوە باشە پاڤل تاالبانی خۆ چیشی دەکرد ئەو سیارەی هەبوو ئەوە ناتوانێت نەکەر پاڤل هەموو کوڕی سەرۆکەکان وابوون کاک ئەوە بار حال با نەچینە سەر ئەوە باباتەکە من دەزانم لە حدودێکی دیاریکراو لەگەر تێنەپەڕم باشترە کاک ئەوە یەک خاڵی تکە کاک ڕزگار هەست پێ دەکەین بروسکەی حزبەکان بروسکەی دەوڵەتەکە یەک بەس جمهوری ئیسلامی زیاتر بەشداری کرد ئەگەر ئەو حزبانەی عێراقی بوون وایە نا دوو پیرۆزبایی گەلە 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 کەم لە بۆ یەکێتی ئەو جارەی هات و ئەوەی کرا بەشداری مەسەن قونسوڵخانەکان مەسەن داوەت کرایە وایە نا نە بروسکەیان نارد نە بەشدارێکی وامان هەست پێ کرد جگە لە حزبە عێراقیەکانی کە لە ئێران نزیک بوون لەگەر جمهوری ئیسلامی ئێران بە گەرمی هاتە پشت ئەوە. وەڵا ئێمە ئێمە لا ئێمە حزبێکی حزبێکی سیاسین لە چوارچێوەی عێراق و لە کوردستانیشین و لە عێراقیش ئێمە تۆمار کراین با بڵێین ئەمە بابەتە پەیوەندی بە هەموو ئەو حزب و لایەنە ئەوەی کە لە ڕابردووش هەبوو و لە ئیستاش هەیە، حزبە عێراقییەکان، حزبە کوردستانییەکان بە پارتی دیموکراتی کوردستانیشەوە هەموویان بروسکەی پیرۆزبایی و سەرکەوتن و سەرکەوتنی کۆنگرە و سەرکەوتنی یەکێتی و سیاسەتی تازەی یەکێتی ئاواتەخوازیان بووە. بەشێکیش لە قونسولیەکان و ئەوانەش بروسکەیان ناردووە. وەکو چێ وەکو چێ یعنی نەهاتن بەشداریان کرد وەکو هەموو ئەوانی دیکە مەسەلەن کۆنگرەکان کە دەیان حزبی ئەوڕۆپیش دەهات بەشدار دەبوو برا. مەسەلەن قونسڵ خ. ئاخر ڕەنگ بێ کاک قادر ئیستا من شتێکت پێ دەڵێم ئەوەیان بای بێ ڕەنگ بێ ئێمەش ئەو لیژنەی کە هەمان بووە ڕەنگ بێ لە هەندێک هەندێک لەو پارت و لائینە سیاسیانەی دەرەوە ڕەنگ بێ وەقتەکەی وەقتی ناردنی بیتاقەی دەعوەتنامەکەیان بۆ کۆنگرە تاخیر ناردبوو ئەوە خەلەلێک بوو کە خۆمان ئەیزانین ئەگەرنا حزبی سۆسیال دیموکراتی سوید، سۆسیال ئەنتەرناسیونال، SI، ئەوانە هەموویان ئاما حەزیان لێ بوو ئامادەیشیان تیا بوو بەڵام خۆ دەزانی وەقتەکەیان زۆر تەئخیر بیتاقەی دەعوەکە بوو ئیعتیزاریان کرد گوتیان ئێمە ناتوانین لەم وەقتە کەمە چونکە کۆنگرەکە خۆ زانی مەجالەکەی کەم بوو ئەگەرنا هەموویان دەهاتن ئیستا هەر ئێ بەس ئەو هەموو قونسوڵخانە لە کوردستانە برا خۆ ئەنگۆ پەیوەندەکی پتەوتان هەبوو یەعنی ئەزانین قەزی من لە چیە حەتا لە پیرۆزبایی کاکە پارتی عەلی حوسێنی وابزانم نارد کە یەعنی کێی نارد؟ عەلی حوسێن خۆ نێچیر بە ناوی یەکێتی نە بە پارتی نەهات نێچیر بە ناوی سەرۆکی حکوومەت هات چ وەفدەکی پارتی هات؟ نا نا کاکە گوێ لەمە ڕاگرە ئەم هەتا ئێستا کە پێمان خۆش بێ ناخۆش بێ سە کاکوباد بەیانی بڕواتە هەر شوێنێک تا ئێوارە برەن جێگری سەرۆکی حکومەتە بەڵام لە نەتیجە ئەم سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانە کاک نێچیر جێگری جێگری پارتی دیموکراتی کوردستانە ئەمە ئەو قسانە هین نییە بە هەر حاڵ خۆ ئێمە حزبێکین کۆنگرەی خۆمان کردووە ئەوەی کە پیرۆزباییمان لێ دەکات زۆر سوپاسیان دەکەین ئەوەی ناشی کە هەر سوپاسیان دەکەین لە نەتیجە ئێمە هاتووین کۆنگرەیەکمان کردووە بەرنامەیەکی تازە پڕۆگرامێکی تازە ئەمانەوێت سیاسەتێکی تازەی یەکێتی پەیڕەو بکەین و هیواداریشین هەموو خەڵکی کوردستان و هەموو حزب و لایەنە سیاسیەکان پاڵپشتمان بن و پشتیوانمان بن بۆ ئەوەی بتوانین ئەو ڕەخنە و گلەیی و گرفتانەی کە لە ڕابردوو هەبووە دووبارە نەبێتەوە، ئێمەش بتوانین ئەدائێکی باشمان هەبێ خەڵک لە ئێمەش و لە هەموو لایەک ڕازی بێت و لە کۆتاییش پشتیوانی تۆشمان پێویستە کاک قادر. وەڵا ئەمە خەڵکی ئۆپۆزسیۆن کار بۆ ڕوخانتان دەکەن برا دوای 33 ساڵ چ پاڵپشتی ئەزمونێک بکەین کاک ڕزگار تخوا بەس بۆی وەختەکە گەلێک زۆر دەبێت چکۆی کاک دابانیش لەگەڵدایە یەک ئەوە ئێوە لە ناو مەکتەب برم یەکێتی لە پاڤل تاالبانیەوە پاڤل تاالبانیەوە بۆ هەمووتان باڤل ببوورە کاکە کاک باڤل ئیتر ناوما ئەو ڕێگەنام بەم ڕێز دەگرم لەو خاڵی لە هەمووتان هەمووتان یعنی قەت هیچ بەندەکتان تێدا هەیە لێکۆڵینەوە لەو داهات و ملک و ماڵانە بکەن کە پەیداتان کرد یان گۆ مەسەن ملت خراپە ئێ بەس کاکە ئەو پارەیە هەموو سەرکردایەتی پارتی و یەکێتی و وەزیر و شتەکانی پارتی و یەکێتی بردیتیان خۆ چیت کە بردی ئەمە نەمان بردی ئەوە نیە لێکۆڵینەوەتان هەیە کە لەسەر داهاتی ئەو هەموو بەرپرسەی خۆتان با با بڵێن بە گشتی بکەن بزان لە چێتان بوو لە پەیڕەو پرۆگرامتان نووسی من ئەتو نا نا من ئەڵێم هەمووتان هەمووتان کاکامە دەبینین یعنی لە ئەخبار دەرێ 33 ساڵە بەعس دەکرێ دەیان بەڵگە خراوە ڕوو هەروەکی خۆیت. ئاخ. کاک کاک قادر گیان ئێمە ناوەندێکی ناوەندی لە پەیڕەوی ناوخۆ ناوەندی کاروباری یاساییمان هەیە ئێستا ئەم ناوەندی کاروباری یاساییە ئیش و کاری چاو لەگەڵ دەزگای چاودێری ئیش و کاریان ئەوەیە چاودێری هەموو بابەتەکانی کادرە سەرکردایەتی و ئۆرگانەکانی یەکێتی بکەن، ناوەندی کاروباری یاسایش بەرپرسیارە هەر هەڤاڵێک خوانەخواستە بە شێوەیەکی نا با بڵێین ناڕاست بیری لە گەندەڵی یان گەندەڵی کردبێت یان یەکێتی وەکو ئەوە بەکارهێنابێت بۆ بەرژەوەندی تایبەتی خۆی، دەچێتە بەردەم ناوەندی کاروباری یاسایی، لیژنەی تایبەت لە پارێزەرانی کە لەو ناوەندە ئیش دەکەن بەدواداچوون دەکەن و لە پەیڕەوی ناوخۆش بە تەحدید ئەمجارە دیاری کراوە هەر هەڤاڵێک هەر هەڤاڵێکی یەکێتی لە هەر پلە و پۆستێک بێت مەرکەزەکەی خۆی پلە حزبیەکەی خۆی بەکاربێنێت بۆ بەدەستهێنانی شتی ناشەرعی و ئەوانە لە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دەردەکرێن. ئە بەس کاکەوە ئەو دروشمانە گەلەک زۆرە 33 سالە بەس لە پراکتیکدا پراکتیک خۆ گەر حکومەتی هەرێم تخوای قەوز کاک ڕزگار حکومەتی هەرێم دەستەی دەستەی دەست پاچی و نازانم چی هەیە دەیان سەدان مەلەفیان هەیە بەس کاکی خۆم بەقەد عێراق نەتان نەتواندرایە. دوو بەرپرس بگیرێ دیار ئەوها نییە وەکی کازمی وەکی وەزیرێک وەکی ئەوە ما واز لەو دروشمانە بێنین لە پراکتیکدا ئاخر نا نا ئەمە هەموو ئەو کە پێ دەڵێن پەیڕەو پرۆگرام ئێستا ئی حکوومەتی هەرێم هەر یەک دێ کابینەکەی هەر چەند کابینەی کە هەیە هەموو ئەو حزبانێک کە هەیە کاچ خۆم ئەمە نابینە 5% جێبەجێ بکرێ ئەو دروشمە دەنووسرێ بەڵام دوای ئەوە کێ تەتبیقی دەکا من ئەڵێم حکوومەتی هەرێم دەستەی دەستپاکی هەیە سەدان مەلەفیان دەکنا بەڵام نەیانتوانێت نموزەجێک پیشان بدەن خەڵک بڵێ ئەلحەق ڕاستگۆن لەگەر یەک بەندیان تۆ ئەوانە نمونەیە لە بۆ من شەرع دەکەی بەس ئەمە لە 33 ساڵی ڕابردوو چەند بەرپرسی یەکێتیتان داتە دادگا کاکەوە چەند بەرپرسی یەکێتی دراوتە دە دادگا بەوانەی دەریشکران وەکو لاهوروان بڵێن کاکە لەسەر گەندەڵی دەرمان کرد بە نمونە بە نمونە بڵێم بەڵێ. کاک خالد گیان من قسەکەی جەنابت زۆر زۆر ڕاستە لە ڕابردوو ئەو بابەتانە وەکو پێویست نەکراوە بەڵام خورا نەکراوە نەکردنە وەکو پێویست نەبووە. باشە من کە دەڵێم نەکراوە وەکو پێویست نەکراوە ئیتر خۆت چۆن هین دەکەی بەڵام من پێت دەڵێم گەڕاندنەوەی ئەم مەرکەزیەتە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و لە ئایندە بە چاوی خۆت دەیبینی ئیستا من خۆم ئاگادارم لە ماوەی ئەم فەترەی ڕابردوو ئیشی خراپ کرابوو گەندەڵی کرابوو بەڵام مەرکەزیەتی یەکێتی و ئەم سەرۆکەی ئیستای یەکێتی دڵنیات دەکەمەوە بە تەریقەیەک تەعامول دەکات لەگەڵ ئەوانەی بیر دەکەن لە گەندەڵی و بیر ئەوە دەکەنەوە سا سەرۆک و سامانی خەڵک بە تەریقەیەکی خراپ بیبەن بۆ خۆیان. ئیجرائاتی من دەڵێم مەسەلەی دەرکردن لە یەکێتی بەخوا تەقدیمی مەحکەمەشیان دەکات. کاک ڕزگار ئەزانم ئێوە پشتیوانی ئێوە پشتیوانی ئێوە من لە زۆر جار گوێم لێت بووە لە بەرنامەکانی کەت کە قسە دەکەی دائیمەن دەڵێی ئەم دوو حزبە ئەم دوو حزبە. چوار ساڵ بدە بەو هەموو خەڵکەی هاتۆتە پێشەوە بە سەرۆک کاک بابوش متابعە و مراقەبەمان بکە مراقەبەمان بکە ئەگەر ئەمجا ئەم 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 چوار ساڵەی دێتە پێشەوە ئەم سەرکردایەتیە 95% گۆڕانکاری نەکرد لە ناو حزبەکەی لە کەمکردنەوەی گەندەڵی لە خراپ بەکارهێنانی دەسەڵات ئەو کاتە ئینجا ئەو کاتە بە کەیفێک کاک ڕزگار ڕزان سوپاست دەکەم ئەمە یەک یەکێتی یەکێتی هەر دوێنێ خۆ خراپتر ببی بە ڕێی من باشتر نەبووە دووش ئەو حاڵەتەیەکەم کە زەوی پاڤل و قوبات باڤل و قوبات لە خۆیان دەست پێ بکەن ئەو کات حەقیان هەیە لە خەڵکی تریش دەست پێ بکەن کاک ڕزگام سوپاست دەکەم کاتێکی زۆرمان گرتی سوپاس بۆ وەڵامدان. دڵنیا دەکەمەوە ئەوان خەڵکێکن دەیانەوێت با لە خۆیانەوە خۆیان شەفافیەت پیشان بدەن هەتا خەڵک بڵێ ئەڵحەق ئەزموونێکی نوێیان پیشاندایە. زۆریان هەیە دڵنیا دەکەم بە باشی دەیکەن کاکە تۆ بەڕێزی کاک. چاوی من زۆر سوپاس کاک ڕزگار سەرچاو سەرچاو. سەرچاو.